ئه هاکار ئێستا بەهۆی ئەوەی کە جیهان پڕە لە مەشغەڵەت و کار و ئیتر هەموو کارەکانیش بەخ بە خێراتر بچێتە پێشەوە چونکە بۆ خۆی سەردەم سەردەمێکی پێشکەوتنە و هەموو پێشکەوتنەکانیش خێراییەکی زۆری بەخۆوە بینیوە ڕەنگە بەشێک لە ئێمە هەندێک کار هەیە کە پێشتر خەڵکانێک زۆر بە ئاسایی ئەیانتوانی بیکەن بەڵام ئێستا دەرفەتمان بۆ نەمان لێکێک لەوانە خوێندنەوەی کتێبە. بێگومان. لە هەمووی جوانتر بەلای من لەم بابەتە ئەوەیە گەنجێک لەم سەردەمە کە زۆربەی گەنجەکانمان خەریکی سۆشیال میدیان بەڵام بە دیوە با بڵێن نە زۆر باشە کە گەنجێک دێ داهێنان دەکا ئەمە زۆر بەلای منەوە گرنگ و سەرنجڕاکێشە کە گەنجێک سەلیقەی بۆ خوێندنەوە تاوەکو ئێستا ماوە، گەنجێک نەک تەنیا خۆی هەوڵ دەدا دەوروبەر و و ئەو کەسانەی کە هەمومان کە مۆبایل بەکاردێن کە مۆبایل بەکاردێنێ بتوانێت بە ئاسانترین شێوە دەستی بە خوێندنەوە بکات بۆ ئەمەش هانی دەدا بە شێوازێکی جیاواز گەنجێک گەنجێک کە ئەو کارە ئەکات هەکار شتێکی زۆر گرنگتریش هەیە ئەوەیە کە ئیتر بیانوو ئەبڕێت بیانووی ئەوەی کە کاتم نییە، ناتوانم، لە ناو ڕێگەم خەریکی لێخوڕینی ئۆتۆمبێلم، لە ناو سەرەی نازانم فڵان شت وەستاوم، بیانووی هەموو ئەوانە بڕیوە، چونکە بە شێوەیەکی application ئیشەکەی کردووە. وایە بەس لە لێخوڕینی ئۆتۆمبێل هەر نابێ بێ. ئاخر با پرسیاری مەبەستم ئەوەیە ڕەنگە لە ناو application ەکە کتێبە سەوتیەکانیش هەبێ کە زۆر ڕاستە بتوانێ زۆر گوێی ڕاستە لێ بگرێت. بێگومان ئەوە ئەوە زۆر دروستە. گرنگە، ئەوەش بیانوویەکە هەر بیانوویەکی زۆر باشە ئەوە بیانووەکەی تۆم بڕی. باشە قسەکەت دروستە کە باس لەم گەنجە نەکەین هەر کەسێک زۆرترین کتێب بخوێنێتەوە لە یەک هەفتەدا دیاری پێدەبەخشێت و ئەم گەنجە میوانی ئێمەیە ئوسامە عەباس خاوەنی application ی ڕاست بۆکس کاک ئوسامە زۆر بەخێربێ و بەیانیت زۆر باش. سپاس کاکە کار گیان سڵاو کوردستان بەیانی باش کوردستان زۆر سپاستان بەخێر دەکەم هاتی سپاس بۆ ئەم سەرچاوە. میواندارە جوانە هەر بژیت. زۆر زۆر سپاستان دەکەم. بژیت کاک ئوسامە پێش هەموو شت هەر کاتێک هەر کەسێک کە داهێنانێک ئەکات کارێک ئەکات پرسیاری لێکەن کە چۆن بوو ئەم داهێنانت کرد بیرۆکەکەت لە کوێ هێنا بۆچی کردت؟ ڕاست سەرەتای دەستپێکردنی application ی ڕاز من خۆم یەکێک بووم لە قوربانەکانی دەست social media خۆم یەکێک بووم کە social media تەواوی ژیانمی بەدەستەوە گرتبوو ینی ئەسڵەن هەموو ژیانیم لە ناو مۆبایلەکە بوو دواتر کە لە کاتێکدا سنوورێکم بۆ دانا ئیدی stop بەسە کاکە دەبێ ئیدی شتەکی جیاواز بکرێ نابی تۆ ژیانی ژیانی گەنجێک کە تەمەنی 22 ساڵە 23 ساڵە هەمووی بۆ مۆبایلەکەەوە بە social media وە ڕەبت بێ و دەتوانێت مۆبایلی بۆ شتی بەسوود بەکاربینی دواتر کە هەستام بە ئەو بیرۆکەی هەست دەکەم لە هەڵێنجانی ئەو هەموو خەم و ناخۆشەی کە بە ڕۆژانە لە social media دەمدیت کە تاکی کوردم دەدیت بە جدی دامڕابوو لە لە کەسایەتی لە لە بوون یعنی ئەو ئەو ڤیدیۆیانەی کە تەمشام دەکرد هەستێکی وەها ناخۆشی پێدام خەمێکی وەها قوڵی دروست کرد لە دڵی من هەست دەکەم ئەو application ە لە هەڵێنجانی ئەو هەموو خەم و ناخۆشی و توڕەبوونە دروست بوو. زۆری داخ لە دڵە کاک پێشینەت هەیە لەگەڵ application و دروستکردن و ئەم بابەتانە؟ پێشینەیەک وەکو پێشینێکی ڕەسمی نیتم بەڵام background ێکی سەرەتاییم هەبوو لێی وەکو هاوڕێش هاوڕێی developer م هەبوو قسەم لەگەڵی کردینە و ینی فکرێکی چاکم لێیان وەرگرتووە. باشە با بزانین application ەکە لە چ جۆرە کتێبێک پێکهاتووە چۆن ئەتوانرێت بە ئاسانترین شێوە بخرێتە سەر ئەو مۆبایلەکانمان لەسەر ئایپادەکانمان چین ئەوانەی کە application ەکە پێکەێنن کتێبە ئەدەبیەکانە هونەریەکانە کتێبە پەروەردەیەکانە چین فکریەکانە چین؟ بۆ سەرەتا دائیمەن ئێمە وەکو قوتابخانە ئیشمان کردووە لە بنەڕەتەوە یانی لە ئاستی نزم نزمەوە دەستمان پێ کردووە بۆ پلانی ئەی بۆ یەکەم بۆ یەکەم جار کتێبە ئاسانەکان و سادەکانمان داناوە مەسەلەن بۆ نمونە پێشبڕکێیەکی هەفتانەیمان داناوە هەفتانەیە کتێبی تێدایە تا ئەو کەسانەی کە نازانن کتێب چییە نازانن خوێندنەوە چییە بەو دنیا شارەزانە بوونە بێن بە سەتایی لەگەڵ ئێمە دەست پێ بکەن یەکەم کتێب بخوێنەوە کتێبێک چوار ڕۆژمان پێنج ڕۆژمان بۆ داناوە لە کاتی خوێندنەوەی کتێبەکە خوێنەر لە کاتی پەڕەکان هەڵدەداتەوە تووشی feedback دەبێ feedback ی لێ وەردەگیرێت بۆ نمونە بۆ یەکەمەکەی پرسیارێکی ئاسانمان داناوە کە ئایا چی ئەم کتێبەی نووسیوە تا بزانین خوێنەر بەردەوامە لەگەڵمان تا ئێستا لەگەڵمان هاتووە یان بەس لاپەڕەکانی کتێبەکان چ جۆرە کتێبەکە کە کتێبەکان بۆ سەرەتا کەسی professional مان هەیە کەسی شارەزامان هەیە لە بواری کتێب دانان زیاتر لە سێ کەسایەتمان هەیە لە ناو لە تیمەکەی خۆمان لە تیمی ڕاست ئەو کەسانە لە بواری پەروەردە ئیشیان کردووە. دانەیەکیان ماستەری هەیە لە دەروونناسی لە دەروونناسی کەسایەتی مرۆڤەکان لە تەمەنی بچووکەوە بەرەو گەورە. بۆ یەکەمەکان کتێبمان لە شێوەی ڕۆماندانە، ڕۆمانێکی ئاسان وەکو چیرۆکێک، کورتە چیرۆکێک. کاک ئوسامە سەرەتا باسمان کرد ئەوەی کە زۆرترین کتێب بخوێنێتەوە ئێوە خەڵاتی دەکەن. ڕاستە. چۆن دەتوان دەزانن یان چۆن هەڵسەنگاندن بۆ کەسێک دەکەن من دەڵێم کاک ئوسامە ئەم هەفتەیە دوو کتێبی ئێوەم خوێندێتەوە. ڕاستە. کاک کارجان هەفتەکان دیاری کراوە مەسەلەن بۆ هەفتەیەک یەک کتێبمان داناوە بەڵێ باشە لەناو ئەو کتێبە سێ feedback هەیە سێ جار تاقیکردنەوەی پێ دەکەن سێ جار خوێنەر تووشی تاقیکردنەوە دەبێت لە دوایدا لە ئاخر تاقیکردنەوە پێی دەڵێن ڕەئی چۆن بوو لەسەر ئەم کتێبە بیروڕای تۆ چۆنە سەبارەت بەم کتێبە چ سوودێکی پێگەیاندووی چ ئیستفادەیەکت لەو کتێبە کردووە لێرەدا ئێمە دوو شت دەکەین گرنگی بە تاک دەدەین کە ببێتە خوێنەر و گرنگی بە ڕای تاک دەدەین مەسەلەن بۆ نمونە من بە کەسەکە دەڵێم تۆ خاوەن ڕەئی تۆ خاوەن بیروڕای دەتوانی بیروڕایەکەت بەم بڵێ من هەڵی دەسەنجێنم و نرخی پێ دەدەم لەلای من گرنگی هەر تا ئەگەر تاکی کەس ناتناسێ کێشەی ئەوە تێ کە کەس من ناناسێ بۆ بەناوبانگ دەبم چونکە بە جدی گەورەترین کێشەی ئێستای تاکی کورد بەناوبانگ بوونە بۆیە کە دەبین لە social media لە هەر شوێنێک هەر کەسێک موبایلێکی داناوە ڤیدیۆ خۆی دەکات ئەسڵەن نازانی ڤیدیۆکە مانای چییە ئێستا نازانی چی دەڵێ کاک ئوسامە ژمارەی ئەو کتێبانە دیارە کە داتان ناوە ناو بۆ هەفتەی application ەکە؟ یەکەم یەک کتێبە ئەوە پلانی ئەی تا خەڵکەکە خڕ دەبێتەوە خەڵکە کۆ دەبێتەوە هەفتە هەفتە تا مانگێک ئەوە تێست نا دەڕوا نا مەبەستم ژمارەی کتێبەکان چەند کتێبتان داناوە تاوەکو ئێستا؟ ئێ کتێبەکان دانراوە کتێبی مانگێک دانراوە بای مانگێک دانراوە بۆ ئەوەی کە ئەمە دەستمان پێکرد تا مانگێک بێ کتێب نەبین و و بێ پرسیار وەڵامیش نەبین. باش من پێش ئەوەی کە دەست پێ بکەین باسی ئەوم کرد ئێمە کات ئەگەڕێنینەوە و هەوڵی ئەوە بدەین زۆرترین کتێب بخوێنینەوە لە ڕۆژانەیە هەندێکیان ئەکرێت کە بە دەنگی گوێمان لێ بێت ئایا application ەکەی ئێوە کتێبی دەنگی تیا هەیە؟ لە ئێستادا بەس کتێبی خوێندنەوەی PDF ە وەکو PDF دەخوێندرێتەوە بەڵام لە داهاتوویی نزیکدا بێگومان یانی کتێبی دەنگی دێتە ناو و شتی زۆر زۆر جوانتری دێتە ناو و سەبارەت دەمەوێت بە دیاریەکان قسەی بکەم ئەو دیارانەی کە دانراوە پێش ئەوەی پرسیار بکەن داوای لێبوردن دەکەم دیارەکان کە دانراوە ئەو feedback ەی کە خوێنەر دەیدا دەیداتەمە ئێمە لە application ی admin چێکی دەکەینەوە ئەو کارە خۆبەخشانە دەکرێت تەواوی ستافی ڕاز خۆبەخشانە ئەو کارە دەکەن ئەوجا ئایا هزار feedback دێ 500هزار دێ ئەوە هەموو کەوتۆتە سەرشانی ئێمە وەکو بەرپرسیارەتێکی گەورە گرتنە ئەستۆی خۆمان کە ئەویشە بە خۆڕایی دەکەین و بەبێ بوونی هیچ بەرامبەرێک کە feedback ەکەمان چێکردەوە یەکێک لە دیاریەکانی application ی ڕاز دوای ئەوەی کە پێنج کتێبت خوێندەوە خوێنەر دێ لەگەڵ یەکێک لە ستافی ڕاست بەرنمەیەکمان داناوە بڕە پارێکمان بۆ دیاری کردە بۆ ئەو کەسە تەواوی ڕۆژەکە لەگەڵ ئەو کەسە دەبین بۆ نمونە 200 هزارمان بۆ دیاری کردەوە وەکو ڕقم دەڵێن کاکە بازاری بکە بە دڵی خۆت تۆ بۆت هەیە 200 هزار بازاری بکەی لە بازار هاکار با دایبەزێنین کوا application ەکەمان ئەو پارە ئەو پارە لە کوێ دەینن؟ ئەو پارە ئێمە بەشی سپۆنسەرمان هەیە لەناو application ەکە کەواتە خۆزگە کێ ئێستا مەوجود سپۆنسەرتان بوو ئەکات؟ لە سپۆنسەرەکان ئێمە gold sponsor مان هەیە و silver sponsor مان هەیە بەڵێ. ئەو سپۆنسەری سەرەکی کە ئێستا دانێک پیا بووە سپاس بۆخوا چونکە ئیشەکە بەڕاستی پێیان جوان بوو ئەوان و دایاننا سپۆنسەرمان بکەن بەبێ بەرامبەری شتێک دووەم سپۆنسەر کە دێ silver sponsor ە کە ئەوان ئێمە ینی لە بەرامبەر ئەوەی کە ئەوان دیارەکەمان بۆ دیاری دەکەن بۆ دادبین دەکەن ئێمە ئەوان ڕێکلامیان بۆ دیاریەکەن دەکەین کە دیارەکە چی بێ بەڵێ بەڵێ ئێ. بۆ نمونە بۆ نمونە یەکە لە دیارەکان لەوانەیە خواردنێک بێ لە چێشتخانەیەک و دواتر بۆ نمونە مێزێک بێ لە کافتریایەک ئەنی بیرۆکەکە بەگشتی خەڵکی ئێمە ئێستا ئەوەندەی لە کافتریایە و لە مەتعەمەکانە لە کتێبخانەکان ئێستا ئێستا من با بڵێن جۆرێک مۆبایلم پێیە سۆڤان جۆرێکی پێ لە هەردوو سیستەمی ئەندروید و iOS دەتوانانی دایبەزێنێ ئێستا هەردووچی بەردەستە لە هەردووچی لە هەردووچی بەردەستە باشە بەچی ئەزانن کە ڕۆژانە چەند کەس سەردانتانی کردو هیچ داتایەکتان ئەداتێ کۆی گشتی سەردانیکەرانتان تاوەکو ئێستا چەندێک بووە؟ تا ئێستا application ەکە activity نەبوو مەسەلەن بڵاو نەکراوەتەوە کە بۆ نمونە ئەوڕۆ دەست پێ دەکە کتێبی و هەفتەی ئەوەیە هێشتا بڵاومان نەکردوێتەوە بەڵام کە بڵاو بۆ ئینشاءاللە ئێمە دوو application مان application ی admin لە لای خۆمانە join user مان پێ دەرە ئەو کەسانی کە هاتوونە ناو application ەکە هەمومان پێدە ئەسڵەن feedback ەکان خوێندنەوەکان ئایا خوێندیتانەوە یان تەنها لاپەڕەکانیان هەڵداوەتەوە. ئەوانەما هەموو لەکنەمە ڕوونە و شەفاف و هەموو بەڵگە و مستەمسەکەیە. یەک پرسیارم هەبوو زۆر بە کورتی وەڵامم بەیتەوە هیچ کورتەیەک لە کتێبەکان دائەنێن بۆ نمونە ئەمە کورتەیەکە لە کتێبەکە بۆی کە خەڵک شارەزا بێ کورتەکەی بخوێنێتەوە جا بێتە ناو. بزەبت دەبێ ئەوە بکرێ پێش ئەوەی هەفتەی یەکەم کتێبەکە دەست پێ بکا کەسی شارەزامان هەیە بە ڤیدیۆ لە سۆشیال میدیا باس لە کتێبەکە دەکات دەڵێ ئەو کتێبە ئەوە ناوەڕۆکەکەیتی تەنها title ی کتێبەکان دەخوێنێت وەکو بەرچاوڕوونی بۆ خوێنەر و بی ئاگادار بی کە چ کتێبێک هەیە بۆ ئەم هەفتەیە. spoil ناکا. spoil ناکا تەبعەن و دیاریەکەش دیاریکراوە پێش ئەوەی خوێنەر دەست پێ بکا. زۆر باشە. لەبەر ئەوەی کە تۆ وات لە کەسەکە کرد کە یەکەم جار لەبەر هەدیەکە لەبەر دیاریەکە بێتە ناو application ەکە دووەم جار ئیدی بیرۆکەی دەگۆڕێ وەکو کتێب دێتە ناو. پاشان حەزی لێ دەبی. کاک ئوسامە عەباس زۆر زۆر سپاس بۆ تۆ زۆر زۆر سپاس بەم بەیانیە میوانی ئێمە بووی سەرکەوتوو بی ئیشەڵا. زۆر زۆر سپاس بۆ ئێوە ممنون.